śpiewkiem bracia. Malachiwa, ale śpiewaj Malachiwa. Ala Muhammad, ala Muhammad. بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله اللهم ربنا فقهنا في الدين وعلمنا التأويل وآتنا الحكمة واجعلنا من الراشدين درسي بستو هشت لا تفسير سورة التوبة آية سطو بستو سه مال يا أيها الذين آمنوا قاتلوا الذين يلونكم من الكفار وليجدوا فيكم غلظة واعلموا أن الله مع المتقين أما يتا فرمان كردنا با إيمان داران بوی که بجنگن لپیناوی خوای پروردگار با گیاندنی آینی پیروزی اسلام به همو ولا دان و رامالینی او کسپ و ریگرانی که دین ریگای دعوه اصل و ابنرت لإسلام دا سلم نک حرب آشتیا نک جنگ زوی زوی خواه مروفکان مخلوق و عبدی خوان خواهی پروردگار پیامی چی دا بزندوا و نراوی چی ناردوا لناسی کافه بو خلچی بتگره و فرمانی کردوا او پیامی خواه بگین رید به همو شوینک و به همو کسیک جاکه هاتو کسانک ریگریان کرد لوی که پیامی خواه بگا او که تا قتال و جنگ دیتا آرا و بور رامالینی او کسپانا که ریده گرن لگیاندنی دینی خواه که دین دینی خواه بو عبدی خواه لسر زوی خواه نابه کس ریلی بگرید و که دا او دینش بگا تا هر شوینک خلچی آسودهی و آرامی و بختوری و کامرانی و خوشحالی رویان تیدکات اگر بیتو تی بگن و شوینی بکون کواتا بالا فلسفه قتال تی بگن لإسلام دا لویا کسانه که بخوین دلین دیموکراسی خواز آشتی خواز دلین باشه بو چی قتال بو چی خواهی گوره امر دکا بجنگ دلین امر کردن بجنگ بو پاراستنی دعوه و بانگوازی اسلام و بو رمالینی کفر و شرک و ظلم و ستم بو نهشتنی ناعدالتی بو برپا کردنی داد پروری و سقام جیری امن و آسایشه خواهی پرودگار لم آیت پیروزه داده فرمه ای اوانه ایمان تان هنوا جنجی اوانه بکن کلی تان ونزی کن لبی باوران بو چی؟ بو اویل شر نزی کن امین بید بابلین اسلام تنها لمکه و مدینه های استاد جنجی چوه پیویسته؟ بو اوی لشری امین بید هی دورو پشتکی خوی خونا چی بازی چی دریج و دور بدهید برز جاره اوی که لتنیشت خویتی که دجمنیتی واز لو بینید بلی من دارم لولایتی چی تر لولاتی چی دوری تر بسر چن ولاتی چی کافر و دجمن دا باز دادم دچم جهاد لولاتی چی تر دکم نابی اوه بو چی نابی؟ یکم سرکوتو نابید دو همیشیان ضرری زیادر دبی لقازانچ
چونکە تۆ پێویستت بەوەیە کە پشتێنەیەکی ئەمنیت هەبێت، ئەوانەی دراوسێتن لە شەڕیان ئەمین بیت، لە مەترسیان ئەمین بیت. تۆ بڵێ من دوور دەڕوانم، دوور دەڕۆم، بەڵام نزیکەکەت لە پشتەوە خەنجەرت لێ بدا. تۆ بڕۆی بۆ غەزایی وڵاتێکی دوور لە پشتەوە وڵاتە نزیکەکە بێ، وڵاتی مسلمانان داگیر بکەکەوەتە چ هیچت بە هیچ نەکرد. بۆ ئێمەش سیاسەتێکی جەنگە خۆی پەروردگار بۆ مسلمانانی داناوە، پێویستە لە جەنگدا لە کوێوە دەست پێ بکرێ، الأقرب فالأقرب، نزیکتر تا نزیکتر. کە هاتوو پشتێنەی ئەمنی دروست بوو بۆ وڵاتی مسلمان، تۆ ئەمین دەبی و مسلمانان ئەمین دەبن، و وردە وردەش چی دەبێت؟ دائرەی بازنەی ئیسلام و مسلمانان، وڵاتی مسلمانان فراوانتر دەبێت، کە ئەوەی تەنیشت و دەوروبەرتە مسلمان بوو یا تەسلیم بە ئیسلام بوو، ئەوە لەوان ئەمین بووی تو دائرەکە فراوانتر بوو، پێ بە پێ دەڕۆیت بەم شێوازە. هەروەکو پێغەمبەری خوا عەلەیهی سڵاو و سەلام بەم شێوازە جیهادی کرد. مەدینە خوای پەروردگار وای کرد کە بێنە ناو دایرە ئیسلام و ئیستیقبالی داوای ئیسلام بکەن بەبێ قیتال. دوای لەوێەوە جەنگی بەدر دەستی پێکرد لەگەڵ ئەهلی مەککە. وردە وردە دەوروبەر، ئینجا بەرەو تائیف، ئینجا بەرەو شام، بۆ خەیبەر، بۆ شام، ئاوا بەو شێوازە. و دوای وەفاتی پێغەمبەری خوا عەلەیهی سڵاو و سەلام ئەوەتە فتوحاتی خولەفا، گەیشتە بیلادی فارس، گەیشتە بیلادی ڕۆم. بەو شێوازە دەبینین ئەلحەمدوللیلە ئیسلام ڕۆژ بە ڕۆژ لە بڵاوبوونەوەدا بوو. اینجا بینەوە سەر ئەو خاڵەی کە دەستمان پێی کرد. لێرە پەروەردگار دەفەرمێ ئەوانەی لێتانەوە نزیکن جەنگی ئەوان بکەن، لەوانەیە بوو وترێ باشە، ئەمە غەدرە، ئەمە زوڵمە، ئەوەی لێتەوە نزیکە دۆستایەتی بکە. بۆچی تۆ دژمنایەتی دەکەیت و بۆچی دەجەنگیت دژی؟ ئێمە دەڵێن خۆ ئەسڵ جەنگ نییە. ئەگەر بێت و ئەوەی جیرانتە ڕێگە بدات پەیامی خوا بگات پێی، نەک بە زۆر ببنە مسلمان، نا، ڕێگە بدە پەیامی خوا بچێتە ناو وڵاتەکەتەوە. ناکرێ بڵێ من سنووری خۆمەوە نایەڵم. سنووری تۆ چێ؟ تۆ چیت؟ سنوورەکەی تۆ و زەویەکەی تۆ و خۆشت خوا دروستی کردوون. ئێستا تۆ بڵێ ڕێگا دەگرم لەوەی دینی خوا بێتە ناوە، ئێخوای گەورە ئا ئەوەی داناوە دەبێ مسلمان بجەنجێت، بۆ ئەوەی کە تۆ دەبیتە لەمپەر و کۆسپ و ڕێگر لە گەیشتنی دینی خوا، دەبێت ڕاب ماڵدرێیت. کە بۆ ترێمە دیکتاتۆریە دەڵێن نەخێر، ئەمە ناحاڵیبوونی ئێوەیە، ئەجینا دیکتاتۆری نییە. ئەگەر ئێمەی مسلمان بین بەرنمەیەک دابنین و دەستور و یاسایەک دابنین، بڵین ئەم دەستور و یاسایە فەرز دەکەین بەسەر ئەمریکا و بەسەر رووسیادا، ئەمە حەقیقەتەن ناعەدالەتیە و زوڵمە، زۆر زوڵمێکی گەورەیە. ئێ تۆ کاکە تۆ مرۆڤیت، ئەمریکیشیش مرۆڤە، بریتانیشیش مرۆڤە، ئەوروپیەک مرۆڤە، ڕووسیەک مرۆڤە، بۆچی تۆ بەرنامەی خۆت فەرز دەکەی بەسەر ئەودا؟ نابێت، کەواتە دەبێت زوڵم و ستەم نەبێت. ئێمەش دەڵێن فیعلەن وایە، مسلمانان نایەن خۆیان دەستور و یاسا دابنێن و فەرزی کەن بەسەر وڵاتی دراوسێ و وڵاتی دووردا. نا نا، ئەوە ناکەن، ئەوە ناکەن وەکو ئەمریکا و ڕووسیا دەیکات. ئیتیحادی سۆڤێتی کاتی خۆی بە زەبری چەک و بە جەنگ دەیانویست مارکسیەت و شیوعیەت بەسەر وڵاتانی جیهاندا فەرز کەن. وڵاتانی عەلمانی ئەوروپا بە زەبری ئیستیعمار و داگیرکاری ویستیان عەلمانیەت بەسەر وڵاتی مسلمان ئەندا فەرز کەن. ئەمریکا بە زەبری هێز و چەکی ئەمڕۆ دەیەوێت نیزامەکەی خۆی بەسەر هەموو دنیادا فەرز کا، کە قسەش بکەی ئەخرەمە دیموکراسیەتمان بۆ دێنێ. دیموکراسیەتی چی؟ دەیەوێت بە نیزامی ئەو ئیشکەی، بە بەرنامەی ئەو ئیشکەی، ژێردەستەی ئەو بی، ژێر فەرمانی ئەو بی، ببیێت تێت جوندیەکی ئەو. ئێستا ئەمە هەمووی ڕەوایە، بەڵام کە بڵین بەرنامەی ڕەب العالەمین، خالقی ئەرز و ئاسمان، ئێستا بەرنامەی ئەو پەیامەکەی ئەو دەبێ بگا بە هەموو شوێنێک کە خۆی دروستی کردووە زەویەکان و عەبدەکانیش، ناکاکە بۆ دەبێ وابێ؟ بەڵێ دەبێ وابێت. ئەمە ئەمری ئەو خوایە کە ئێوەی دروست کردووە.
شاء من شاء وأبى من أبى. چه پی خوشه او بختور ده بیت، چه پی ناخوشه او سری ده لزوی و لبرت. بایه اما دینی خواه، اگر دینی من بیت، دینی فلان ماموستا بیت، دینی فلان گروپی اسلامی بیت، حق قبلین روانیه ایما راو بچونی خوامان بکین دینی کو بسر خلچی ده فرض کن. بلا اما دینی خواه و دینی خواهش نمانه بیت بزور خلچی بیت ناو جنگ بو او نیه بزور خلق بکره با مسلمان بو او یکا پاسوانیتی لدعوه اسلام بکرهت لپیام خواه بکره که عدالت و داد پروریه بگا به همو شوینک ولیجیدو فیکم غلظه ای مسلمانان ای ایمان داران لکاتی جنگ دا بابی باوران تو رییکو تندیکو ازایتی لیو ببینن چونکه کاتی دعوه بانگوازی شته که و کاتی روب روبونه و جنگ شته چی تره کاتی که تو ده چی تلای کافری چیش دعوه بکی فقولا له قولا لینا بنرمی قصی لگل دکی بانجی دکی بو حق بو اسلام که قبولی نکردو یاخی بو سرکش بو چچی دزدائی و ویستی تو لناو بره ایتوش پیاو بو آزاب و بغیرت با و تند با بوه ولیجیدو فیکم غلظه اما ولا أبرائك في وسط مسلمان أجايل بيت كخوي بردجار وصف إيمان داران دكا بشيواز يوصف عندك أشداء على الكفار لقال كافر ودجمن شديدت بلام رحماء بينهم لقال إيمان داران برحمت استا دو قضية من باسكرت لبيرمان نشت دعوة بانجوازي رفقوا لسر خويده برانبر كافريش بلام جنگ تندي و آزاي و شدت و غلظتي دويت و رأي دويت نابه تيكال بكريت نابه اميان لشويني او دابن ري وشان لشويني او دابن ري اما يك اماش حكمت و داناي و كارلجي دو اميان توي مسلمان دبي لقل ايمان داران برحم بيت ولقل بباوران شديد بيت تن بيت نابه عكسي كيتوا نابت عكسي كيتوا چين اوانيك عكسي دكانوا اوانيك عكسي ان كردوتو دو طائفا دو طائفي قمرا يا كميان طائفي خوارج على المسلمين اوانيك خروج ان كردو بسرت عمومي مسلمان عندا وعلى الحكام المسلمين اوانا تماشا دكي برانبر بمسلمان توندن بلان برانبر بكافر شلن هيجنين هيجنا كان برانبر بكافر يقتلون أهل الإسلام ويدعون أهل الأوثان في عمر دفر مي عليه الصلاة والسلام أهل الإسلام دفر مي أوانا أهل الإسلام دكوجن وازش يعني أهل الكفر هنا أما خوارج دهم يعني أوانيك خرجوا على العلماء ودعاة أهل السنة أوانيك خروج يعني كردو بسر علماء ودعاة أهل السنة لهم ولاتك ده رقن لقل علماء دعاة أهل السنة ونرمن لقل أهل ضلالته بدعة خرافته علمانية إلحاد أوانديك بدعاة علماء أهل السنة ومشغولا كقسيان بيبلن بالربع أو مشغولين بكافرك بملحدك كردي بدنوا بو مشغولين كردي مبتدعك دنوك فعلا مبتدعا بلام أويك دعاة أهل السنة بيو تسليم بو بير تسجيو كم علمي وكم عقلي او النبو بيت او تشيان بي بكريت دي كان برانبري بو روخاندني لكدار كردني كساتي خوارجي تكفيري خوينت حلال دكا خوارجي تبديعي عرض ناموسة حلال دكات هردو تشيان بيتشواني ام قاعدين يكم يان لقل عمومي مسلمان تندن دوم يان لقل خواص اهل السنه تندن يعني ك داعيه اهل السنه دبينات جولكيك ببيني بلايا واسانترا نك بانك خوازي اهل السنه ببينات كدجلين اهل السنه اويك لسر سنه رسول اخوابه عليه الصلاه والسلام واعلموا أن الله مع المتقين خواي يورد فرمي وبزانا كخواي پروردگار لقل تقوى دارانا
باشه بۆچی دوای ئەمر کردن بە قیتال دەفەرمێ بزانن ڕاستیەک هەیە ئەویش ئەوەیە کە خوا لەگەڵ تەقوادارە یعنی بە ئەندازەی تەقواداریت خوا پشتیوانت دەبێ لە جەنگ تا زیاتر لە خوا ترس بی زیاتر خۆپارێز بی لە حەرام و لە گوناه و لە تاوان زیاتر خوای گەورە پشتیوانت دەبێ زیاتر خوا لەگەڵت دەبێت و هەر کەسێکیش هەر سوپایەکیش کە خوا لەگەڵی بوو بێگومان سەرکەوتوو دەبێ بێگومان موفق دەبێ بێگومان لە شکست پارێزراو دەبێ کەواتە ئەم دوو مەوزوعە زۆر پەیوەندی بە یەکەوەیە تێکۆشان و جیهاد لە پێناوی خوا لەگەڵ لەگەڵبوونی خوا پشتیوانی خوا بێگومان کە خوا پشتیوانت نەبێ لە جەنگ سەر ناکەوی لە دەعوە سەر ناکەوی سەر ناکەوی لە ژیاندا کە خوا لەگەڵت نەبێ بە شان و بازووی خۆت ناتوانی سەرکەویت چونکە بتەوێ و نەتەوێ ژمارەی موسڵمان لە ژمارەی کافر کەمتر ئەمە یەک دووهەم بتەوێ و نەتەوێ چەک و تەقەمەنی و وەسائیلی جەنگی موسڵمانان دواکەوتووترە لە هی بێباوەڕان کەواتە نە بە ژمارە نە بە چۆنیەتی ئامادەکاری جەنگ تۆ دەرەقەتی ناهێیت تاکە شتێک کە تۆ سەردەخە ئەی موسڵمان معیەتی خوا خوا لەگەڵت بێ ئەی چۆن خوا لەگەڵمان دەبێت خوای گەورە نەیفەرموو واعلەموا ئەن الله معکم نەیفەرموو دەی بزانن خوا لەگەڵتانە ئیمانداران نە وەصفێکی دانا ئەو وەصفە عیلەتی حکومەکەیە الوەصف للدلالة على علية الحكم عیلەتی معیەتەکە تەقوایە ئەگەر ئێوە تەقوادار بن خوا لەگەڵتانە با موسڵمانیش بی کە تەقوادار نەبی خوا لەگەڵت نییە کە خۆت نەپارێزی لە شتێک کە خوا پێی ناخۆشە وەڵڵا خوا لەگەڵت نابێت هەرچەندە تۆ موسڵمانی دەچیتە جەنگ بەرامبەر کافرێک بەڵام تەقوای خوانەکەی خوای گەورە پشتیوانت ناکە و سەرکەوتوو نابیت لە ژیانی پێغەمبەری خوادا عەلەیهی سەڵاو سەلام دوو واقعەی زۆر ڕوون و ئاشکرا لەبەر چاومانە لە جەنگی ئوحود کۆمەڵێک لە تیرهاوێش سەرپێچی فەرمانی پێغەمبەریان کرد عەلەیهی سەڵاو سەلام ئەمە تەقوایە یا بێتەقواییە بێتەقواییە تەقوا یعنی خۆپارێزی لە سەرپێچی کردنی فەرمانی خۆ پێغەمبەر عەلەیهی سەڵاو سەلام ئەو چەند تیرهاوێژە خۆپارێزیان نەکرد لە سەرپێچی کردنی فەرمانی پێغەمبەر سەڵاو سەلام عاقبەتەکەی چی بوو لە جەنگی ئوحود موسڵمانان تێشکان هەفتا سەحابی شەهید بوو پێغەمبەری خوا بریندار بوو عەلەیهی سەڵاو سەلام کافرەکان سەرکەوتن بزانە پێغەمبەری خواش لەگەڵیان بوو عەلەیهی سەڵاو سەلام مادام بێتەقوایی کرا لە ناو ئەو سوپایەدا عاقبەتەکەی شکست بوو واقعی دووەم و یوم حونین ئذ اعجبتکم کەثرەتکم فلم تغنی عنکم شیئا وضاقت علیکم الارض بما رحبت ثم ولیتم مدبرین لە جەنگی حونەینیشدا موسڵمانان ژمارەیان زۆر بوو وتیان ئەمڕۆ ئێمە زۆرین نادۆڕین شکست ناهێنین کە ئەوەیان لەبیر چوو سەرکەوتن بە زۆری نییە بە پشتیوانی و معیەتی خوایە خوای پەرۆتگار زەوی لەسەر تەسککردنەوە ڕایان کرد وەلەیت و مودبیرین لە ترسی دوژمن ڕایان کرد و دوژمن زاڵ بوو لە سەرەتا بە سەریاندا کەواتە با بزانین ئیمانداران بۆچی ئەمڕۆ خۆژمارەی موسڵمانان کەم نییە ئەم هەموو وڵاتە عەرەبیە موسڵمانە هەیە کە جوولەکە لە ناویاندا ئەوەی بیکا دەیکات عەجەبن بۆچی موسڵمانان سەر ناکەون بەسەریدا بۆچی تەقوا نییە پێش سەلاحەددینی ئەیوبی ڕەحمەتی خوای گەورەی لێبێ هۆزە عەرەبەکان و موسڵمانەکان زۆرێک محاولاتیان کرد بۆ فتحکردنی قدس نەیانتوانی یەک ڕیز نەبوون تەقوادار نەبوون سەلاحەددین ئەیوبی ڕەحمەتی خوای گەورەی لێبێ هات جەیشێکی یەک ڕیزی یەک دەستی تەقواداری دروست کرد و نەسیحەتی دەکردن بەسەریاندا دەگەڕا دەیفەرموو ئەگەر بێت و ئێمە شکست بێنین بە سەبەبی گوناه و تاوانە لە ناوتاندا دەکرێت هیچتان ڕێگا نەدەن ئێوە سەبەبی ئەوە بن شکست بێنین لەگەڵ خوا سوڵح کەن تەقوای خوا بکەن ئەوە بوو فتحی قودسی کرد بۆیە براکانم ئەم ئایەتە کۆتایی ئەم ئایەتە زۆر قاعیدەیەکی گەورەیە بۆ ژیانت واعلەموا ئەن الله مع المتەقین
یەکەم ئایا پێویستت بە مەعیەت و لە گەڵبوون و پشتیوانی خوا هەیە پێویستت نییە؟ والله کە خوا لەگەڵمان نەبێ قوڕ بەسەر سەرمان دەبێت. پێغەمبەری خوا عەلەیهی سەڵاو سەلام بەو گەورەیەتی خۆیەوە دەیفەرموو یا حەیو یا قەیوم بێڕەحمەتیکا ئەستەغیث فەلا تەکلنی ئیلا نەفسی تەرفەت عەین، خوایە لێم نەگەڕی بۆ نەفسی خۆم چاوتروکانێک، یەک چاوتروکاندن خوا لەگەڵت نەبێت کۆتاییت پێدێت. ئەنجا ئەم هەموو جانەوەر و دڕندە و دوژمنە لە کافر و مولحید و بێدینە کە دەوری ئیسلام و موسڵمانیان داوە کە خوا لەگەڵمان نەبێ، چۆن سەرکەوتووی سەرکەوتوو نابیت؟ ئەی چۆن خوا لەگەڵت بێت؟ بە تەقوا. چەنێک خوا لەگەڵتە بزانە چەنێک تەقواداری. یعنی ئەم نیسبەتە بە یەکەوە هەڵدەکشێن و دادەکشێن. تا تەقوات زیاتر بێ لەگەڵبوونی خوا زیاترە، موفەقترت دەکا، سەرکەوتووترت دەکا، دڵخۆشترت دەکا، ڕزق و ڕۆزی حەلاڵ و پاکترت دەداتێ و لە بەڵاو مصیبەت ڕزگارت دەکا. تا تەقوات زیاتر بوو، تا تەقواشت کەمتر بێ لەگەڵبوونی خوا لاواز دەبێ بۆ تۆ، لەگەڵت نابێ. خوا یارمەتیمەندە. مەڵێ وإذا ما أنزلت سورة فمنهم من يقول أيكم زادته هذه إيمانا فأما الذين آمنوا فزادتهم إيمانا وهم يستبشرون. ئەم ئاەتە و ئاەتی دواتر بۆمان باسی مەوقف و هەڵوێستی موسڵمان و وە منافق دەکا سەبارەت بە دابەزینی قورئان. کاتێکە ئاەتێکی تر دادەبەزی، سوورەتێک دادەبەزی، دووڕوو منافقەکان چۆن پێشوازیان لێی دەکرد، هەڵوێستیان چۆن بوو بەرامبەری وە ئیمانداریش هەڵوێستی چۆن بوو بەرامبەری. وإذا ما أنزلت سورة فمنهم من يقول أيكم زادت هذه إيمانا. جاكاتك سورتك داب زين رابع لقرآن أولا نو منافق كان دا كسانش ينهبوا بقال تجارية وديوت أريكامتان أم سورة تازي إيماني زياد كردوا طبعاً وبقالتو دهانوت قالتيان لدهات أجينا أوان إيمانيان بي زياد ندى بوشكو باوريان بي نبو أري كامتان إيماني بي زيادي كرت خواي قورا والاميان دهاتوا بويان درد خاك همو كس وكو أوان بيس نية، همو كس وكو أوان ضلنا خوش نية، بەڵکو کەسانێک هەن کە بە قورئان بەختەوەر دەبن، بە دابەزینی قورئان ئیمانیان بەرز دەبێتەوە، دڵخۆش دەبن. بۆی فەرمووی فەئەممە الذین ئامەنوا فەزادەتهم ئیمانا وهم یستەبشرون. جا دوای دابەزینی سوورەتەکە ئەوانەی کە ئیمانیان هەبوو، ئەوانەی کە بەڕاستی ئیماندار بوون، ئەو سوورەتە تازێ ئیمانی زیاد دەکردن، ئیمانی بۆ زیاد دەکردن. چۆن ئیمانی بۆ زیاد دەکردن؟ ئەخۆی ئیمان بریتیە لە چی؟ لە اعتقاد و قەول و عەمەل. کە سوورەتێکی تازە دادەبەزێ کۆمەڵێک ئەخبار و کۆمەڵێک ئەحکامی تازەی تێدایە. ئەخبارەکان تۆ لە دڵ و دەروونتەوە بەڕاستی دەزانی. وتمت كلمة ربك صدقا، يعني في الأخبار وعدلا في الأحكام. إيمان دار إيماني وايا هر خبري چي تازة لسورتي چي تازة دابي راستا إيماني بي زياد ذكرت أو دل وبدمي شو بكر دوش بكر دوش بلا شش كردوي بي ذكرت هر حكمك لو سورته داتوا مسلمانك يكسر تطبيقي ذكرت وبدمج دعوي بو ذكرت كواتا ايمان زياد دبي انا ايمان زياد دبو وهم يستبشرون اوان دلشاد ودلخوش دبون وكبلي مجدين بيد درا اها سورة اجترحات. چون توي طالب علم فيرخواس تاوكو درسك زياتر بخويني معلومات زياتر فير دبي
ایمان زیاتر دەبێ ان شاء الله و پلەیەک بەرەو بەرزتر دەڕۆی ان شاء الله تا کتابێک تەواو کەی تو بچیتە کتابێکی تر قۆناغێک تەواو کەی تو بچیتە قۆناغێکی تر تو هەست دەکەی تۆ کەسێکی تری جیاوازی ماشاءالله من کۆمەڵە کتاب دەڵێ خوێندم ئەم معلوماتم وەرگرت لەوە فێر بووم لەوە فێر بووم لەوە فێر بووم کەواتە کەسێک کە پاک بێت کەسێک کە چاک بێت دابەزینی قورئان و فێربوونی سوورەتی قورئان زیاتر شارەزابوون لە دین و لە قورئان ئیمانی پێی زیاد دەکات و دڵی پێی خۆش دەبێت. لەم ئایەتەدا ئەوە وەردەگرین کە ئیمان یەزید و ینقوس، ئیمان زیاد دەکات. گەورەترین هۆکاری زیادبوونی ئیمانیش العلم، چونکە ئەم سوورەتە علمی بۆ زیاد دەکردن. بۆیە خوای گەورە فەرمێ ئینەما یەخشا الله من عیبادیه العلماء، لە ناو عەبدەکاندا چێ زیاتر لە خوا ترسە؟ عولەما، چونکە علمیان پێیە. کەواتە ئیمان یەزیدو بالطاعة و ینقوس بالمعصية، بە زانست و بە تاعەتی خوا ئیمان زیاد دەکا، بە جەهل و بە مەعسیەت و تاوان ئیمان چی لێدێ دادەبەزێ و کەم دەکا. دووهەم فائدە، ئینسانی ئیماندار بە مەعلوماتی تازە و زانیاری تازە لەسەر دینەکەی دڵخۆش دەبێت زیاتر. بۆیە فەحسێکی خۆت کە ئەی خوێندکار، ئەی تاالب علم، بزانە تۆ ڕۆژ بە ڕۆژ دەرز بە دەرز دڵخۆش زیاتر دڵخۆش دەبیت. ئەگەر وەهم یەستەبشیرون لە تۆ دابوو، ئەوە بیشارەتێکی خەیرەت یاددا. کە دڵت بە دەرز خۆش بوو، هاتی ئەمڕۆ ئاهەتێکی تر فێر دەبیت، تەفسیری دوو ئاەتی تر تێدەگەی، حەدیثێکی تر فێر دەبیت. کە دڵت خۆش بوو، ئیماندارییت، دڵت زیندووە ئینشاءاڵڵا، ئەم ئایەتە موژدەی بۆ تۆیە، وەهم یەستەبشیرون. بەڵام کە قەدر و قیمەت و وەزنی و بەهای ئەو ئایەت و حەدیسانە لای تۆ نەبوو و حەزت کرد خۆت بزیتەوە لێی، بەخوا ڕاجع ئیمانک، ئیمانەکەت خەتەرە، لە مەترسیدایە پەنا بەخوا. ئەمە مەوقیفی ئیماندار بوو بەرامبەر بە علمێکی تازە، سوورەتێکی تازە، ئایەتی تازە. بابزانين أي هلويستي منافقة كان شي دبيت بل. وأما الذين في قلوبهم مرض فزادتهم رجسا إلى رجسهم وماتوا وهم كافرون. بلا مواني كنخوشي نفاق و دوودڵی و کوفر لە دڵیاندا هەبوو، دڵەکانیان سادق و خاڵس نەبوون لەگەڵ خوا، ئەوانە فەزادەتهم، ئەینە فاعل و زادەتهم؟ دەی ئەینە فاعل و زادەتهم؟ يعني جملة زادتهم رجسا، ها منهم غفر الله لكم، غفر الله لكم. أين فاعل زادتهم؟ هل سند فقیکان هەموو لێرە نین؟ بەڵێ، وا ئەسەفا، سوورەتون تەنیث الساکینە. بۆچی دەگەڕێتەوە بۆ سوورەتەکە؟ زادتهم ئەی زادت السوورەتو هاؤلاء رجسەن. ئەو سوورەتە چی بۆ زیاد دەکردن؟ رجس، پیسی و کوفری بۆ زیاد دەکردن. ئەی بۆ ئیمانداران زادتهم ئیمانن، ئەی ئەسوورەت زادتهم ئیمانن.
سورتەکە چی بۆ زیاد دەکرد؟ ئیمانی بۆ ئیماندار زیاد دەکرد و ئەو سورتەش کە دادەبەزی هەمان سورت چی بۆ دڵ نەخۆشەکان زیاد دەکرد؟ ڕیجس، ئەها کوفر و نیفاقی بە ڕیجس بە پیسی ناوبرد، پیسی بۆ زیاد دەکردن. یعنی چی؟ ئێستا با نمونەیەک بێنینەوە بۆی تێی بگەین. باشە، چۆن یەک سورەت، هەمان سورەت، ئیمان بۆ ئیماندار زیاد کا، بەڵام نیفاق و کوفر بۆ منافق زیاد کا؟ دەڵێن دوو نەفەر دێنین. نەفەرێکیان با بڵێن بەشی سەرەوەی، بەشی سەرەوەی جلەکەی ڕۆنی ڕەش پەیدا کراوە، بەس بەشی سەرەوەی. بەڵام نەفەری دووەمیان قاتێکی پاک و خاوێنی لەبەرە. ئێستا با سەتڵەیەک ئاو بەسەر سەری جلە پاکەکەدا بکەین، خاوەن جلە پاکەکە. جلەکەی چەندێک پاکە؟ پاکتری دەکا یا پیستری دەکا؟ سەتڵەیەک ئاو، دۆڵکەیەک ئاوت کە بەسەردا کرد، پاکتری دەکات یا پیسی دەکات؟ بۆچی؟ چونکە جلەکەی پاکە. ئەگەر دەوڵکەیەک ئاوی پاچی پێدا بڕژێت، خۆ پیس نابێ کاک، پاک زایدەن پاکی وساوی چی؟ هەر پاک نییە. باش، بەڵام ئێستا کابرا پەڵەیەک ڕۆنە ڕەش بەسەر بەشی سەرەوەی جلەکەیدایە، وەرە دەوڵکەیەک ئاوی پێداکە، سا ڕۆنە ڕەشەکە هەموو لاشەی دەگرێتەوە. خۆ هەر هەمان دۆڵکە ئاو بوو، بەڵام بۆ ئەوە چی زیاد کرد؟ بەسەرەوەی پیس بوو. ئێستا تا خوارەوەی ڕۆنە ڕەشەکە ڕۆیشت، هەموو جلەکەی پیس بوو، هەمووی پیس بوو. خەلەل لە دەوڵکە ئاوەکە بوو؟ خەلەل لە دەوڵکە ئاوەکە بوو یا لە پیسەکەی خۆی بوو؟ لە پیسێتەکەی خۆی بوو، نەک خەلەل لە ئاوەکە بوو بێت. منافقەکانیش کاتێک کە سوورەتێکی تازەدا دەبەزێت، چونکە دڵیان نەخۆشە، دڵیان پڕیەتی لە نیفاق، ئەو سوورەتە چی و چی تێدایە؟ ئەخبار و چی؟ ئەحکام. ئەخبارەکانی بەدرۆ دادەنێن، کە ئەخباریان بەدرۆ دانا، ئەوە چیان بۆ زیاد بوو؟ ئابرام ئەمە ڕیجس، تۆرە خەبەرێک هەواڵێک خوا بیدا بڵی درۆیە، زیاتر پێی کافر دەبێ. ئەحکامەکانیشیان ڕەت دەکردەوە، ئەوە بەوە زیاتر پیسی بۆ سەر پیسی. وەما توهم کافرون، دەمردن بەو حاڵەتەوە کەوان هەر کافرن. والحمد لله، وصلى الله وسلم على رسول الله، بارك الله فيكم.